پرۆژە سەرنجڕاکێشەکانی دهۆک بوونەتە جێگەی خۆشحاڵی دانیشتوان. لە ڕێگەی وەبەرهێنانەوە تا دێت پرۆژەکان زیاد دەبن و دهۆکیش لە ڕووی وەبەرهێنان لە سێکتەری نیشە جێبوون قۆناغێکی باش هاتۆتە پێش. دروستکردنی پرۆژە خزمەتگوزاریەکانیش لەلایەن کەتی تایبەت و گشتی بوونەتە هۆی گوژانەوەی ژێرخانی شارەکە. جوان سکتەرین که هر گرنگ سکتەر کشتوکاڵی و سکتەر پیشەسازیە. سکتەر پیشەسازی دا نوکە ئەمکار لەسەر یەکش گرنگترین و مازنترین پرۆژەی پیشەسازی لە دهۆک کەین کە پیشەسازیە دهۆک کورسەر ڕۆبەری 306 دوونە ماڵپه دانان نوکە کار تێدا گەیشتە نزیکی 800 ساڵی پرۆژەی دا. الحمدلله تانو که ما چندین پروژه تماوی کابینەی و حکومت هەرێمی کوردستانی دا جبه جی کرینا و تانو که جی کار لسر چند پروژه نیدکن لپارێزگای دهۆک. لماوی دو سالی کابینەی نۆیەم دا لسنوری پارێزگای دهۆک 37 مۆڵەتی پروژه و بەرهێنان دراون که کوی سرمایه کانیان زیاتر لە 555 ملیون دلار. جێبەجێکردنی پرۆژەکان هەزاران هەلیکاری لەو پارێزگای ڕەخساندووە و لە پلانی دەستی وەبەرهێنانیش ئەوەیە گرنگی زیاتر بە سێکتەرەکانی پیشەسازی و کشتوکاڵ و گەشتیاری بدرێت. ئێمە وڵاتێکین پێویستە لە هەموو سێکتەرەکان هەوڵ بدەین داهات بۆ خەڵک بۆ حکوومەت دروست بکەین کە ئەم بابەتە پرۆژەی گەورە بەم شێوازە لە هەرێمی کوردستان دروست بکرێن بە دڵنیایی کاریگەری ئیجابی لەسەر ئابووری دەبێتن و تەبعاً بە تەوجیهات و ڕێنمایی جەنابی سەرۆک وەزیرانیش ئێمە خەریکی دراسەی چەند ناوچەیەکی تریشین لە هەرێمی کوردستان تاکوبت بتوانرێ شاری گەورە بە مواسەفاتی نوێ دروست بکرێتن و کە پێکهاتە ئەساسیەکەی گەشتیاری بیتن و خەڵکیش بتوانی لی بمێنێتە و لی بژیتن و ببێتە ڕەمزێک کە لە دنیادا خەڵک بڵێ ئەم شارە لە هەرێمی کوردستان هەیە و ئینشاءڵا لە ماوەی داهاتوودا ئەو شوێنانەش ئیعلان دەکرێن. لە ماوەی دوو ساڵی کابینەی نۆیەمدا 98 پرۆژە لە سەرجەم سێکتەرەکان پەسەندکراون. لە 2006ەوە تا کوێستا لە سنووری پارێزگای دهۆک 275 پرۆژە بە سەرمایەی 6 ملیار و 540 ملیۆن دۆلار هاتۆتە کایەوە کە دەکاتە لە سەدا 11.31 لە سەرمایەی گشتی وەبەرهێنانی پێکهێناوە. هێمن هەینی کوردستان 24 دهۆک.